دایکایەتی گەشتێکی پڕ لە ئومێدە، بەڵام هەندێک جار ئەم گەشتە تاقیکردنەوەیەکی سەخت دەبێت. تاقیکردنەوەیەک کە تیایدا دایکێک دەبێت ببێتە قەڵغان بۆ پاراستنی خەونی دوو کچەکەی. ئەمانە ڕەوان و ڕوەیدان. دوو خوشک کە چیرۆکی ژیانیان بە نەتوانین دەستی پێکرد، بەڵام بڕیار نەبوو بەو شێوەیە کۆتایی بێت. بۆ ئەمان هەستان و دانیشتنێکی سادە خەونێکی گەورە بوو کە دایکیان هەموو شەوێک دەستە و دوعا بوو بۆ هاتنەدی. لێرە لە بەشی چارەسەری سروشتی نەخۆشخانەی نەشتەرگەری میهرەبانی جەنگێک دەستی پێکرد، جەنگی گەڕانەوەی هیوا. تەنها لە 5 ڕۆژی یەکەمدا ئیرادەی ستافەکە و هێزی ڕەوان یەکیان کرد. ڕەوان بۆ یەکەمجار گاگۆڵەی کرد. ئەوە تەنها جوڵەیەک نەبوو، بەڵکو یەکەم پریشکی ئومێد بوو. ئەو 5 ڕۆژە بەس بوو بۆ ئەوەی دایکی ڕەوان بزانێت کە چیتر تەنها نییە. پێش ماوەیە ئەم دوو پەپولەیە ڕەوان و ڕوەیدە سەردانیان کردین بە مەبەستی چارەسەرکردن لە بەشی چارەسەری سروشتی لە خەستخانەی میهرەبانی. دوای پشکنین بۆمان دەرکەوت کە ئەمانە نەخۆشی پوکانەوەی ماسولکەکانیان هەیە، بۆیەش نەیانەتوانی ڕێ بکەن. ئێمەش دەستمان کرد بە چارەسەری سروشتی لەگەڵیان، خۆشبەختانە دوای ماوەیەک بە پشتیوانی خوا و بە هاوکاری ستافەکەمان توانیان بەسەر پێی خۆیان بکەونەوە. ئێستا لە نەخۆشخانەکەمان نزیکەی ساڵێک هەردووکیان لەژێر چارەسەردانە. دایکی وتی خوشکێکی تریشی هەیە هەر بەم شێوازەیە، بۆیە ئێمە لە تەمەنێکی زووتر دەستمان پێکرد و توانیمان ڕەوان زووتر بەسەر پێ بخەین و زۆرێک لەو جوڵە و ئەرکانێک کە پێویستە لە تەمەنی خۆیدا بکرێت نەیدەتوانی بکە، وەکو گاگۆرە و ڕۆیشتن و ڕاوەستان. هەمومان الحمدلله بە فەزڵی خوای گەورە توانیمان یارمەتیدەری بین بۆ ئەوەی هەموو ئەو جوڵە و ئەرکانە بکاتن کە پێویستە. توانیمان بە ماوەی نزیکەی 5 ڕۆژ یارمەتیدەری بین بۆ ئەوەی کە گاگۆڵە بکات. ئێمە وەکو ستافی چارەسەرکارانی سروشتی لە نەخۆشخانەی نەشتەرگەری میهرەبانی تا کۆتایی لەگەڵ ڕوەیدە و ڕەوانە بەردەوامە بین تاوەکو بتوانن زیاتر بەبێ یارمەتیدانی هیچ دەستێک خۆیان ڕێ بکەن و هەنگاوەکانیان بەرەو ژیان دەست پێ بکەن. ڕەوان و ڕوەیدە ئێستا چیرۆکێکی نوێ دەنووسنەوە، چیرۆکێک کە تیایدا بێهێزی بوو بە توانایی و نائومێدی بوو بە هەنگاوی ڕاستەقینە. لێرە لە نەخۆشخانەی میهرەبانی، ئێمە تەنها خزمەتگوزاری پێشکەش ناکەین، بەڵکو ئێمە هیواش دەبەخشینەوە. نەخۆشخانەی نەشتەرگەری میهرەبانی، متمانەیەک لە میهرەبانی و زانست. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.